سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش. من سرود خورشید لە کەناڵی ئاسۆی زانکۆوە لە خزمەتتانین بۆ بەردەوامیدان بە ڤیدیۆکانمان سەبارەت بە زانکۆ و پەیمانگاکانی هەرێمی کوردستان تاوەکو بزانین بۆ ساڵی خوێندنی 2022-2023 کەمترین کۆنمرە وەرگیراوەکان بە زانکۆلاین parallel ئێواران چەند بووە و لە درێژەی ڤیدیۆکانمان سەبارەت بە زانکۆی چەرموو باسی کۆلێژی کار بۆ ئێوەی خۆشەویست دەکەین. تاوەکو بزانین بەشەکانی چین و کەمترین کۆنمرەکانی لە چ ئاستێکان. ئێوەش بۆ وەرگرتنی داتا و زانیاری لەسەر ئەم بەشە یاخود لەسەر ئەم کۆلێژە لەگەڵمانا بن و تا کۆتایی ڤیدیۆ بینەر بن. یەکەم بەشمان لە کۆلێژی کار بریتییە لە بەشی ژمێریاری کە لقی زانستی وەرەگرێت، زانکۆلاینی پارێزگا 69.455 و گشتێکەشی بە هەمان کۆنمرە. parallel ی پارێزگا 60 point یەکە و گشتێکەشی بە هەمان کۆنمرە. بەشی کارگێڕی گاز و نەوت و وزە لقی زانستی وەرەگرێت، زانکۆلاینی پارێزگا 64 point شەشە و گشتێکەی بە هەمان کۆنمرە. parallel ی پارێزگا 58 point چوارە و گشتێکەی 68 point هەفت. کۆتا بەشمان لە کۆلێژی کار بریتییە لە کارگێڕی کار. کە لقەکانی زانستی و وێژەیی وەرەگرێت، زانکۆلاینی پارێزگا 63 point پێنجە و گشتیەکەی بە هەمان کۆنمرە، parallel ی پارێزگا 58 point 899 و گشتیەکەی 59 point سێ، parallel ی پارێزگا 55 point هەفتە و گشتیەکەی 63 point دوو. خۆشەویستان و ئەزیزان ئەوەی کە باسمان کرد بریتی بوو لە کەمترین کۆنمرەکان لە کۆلێژی کار لە زانکۆی چەرموو بە هیوای ئەوەی ببێتە هۆی سوود و قازانج لە کاتی پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین بەرچاو ڕوونتان کات کاتێک کە لە ساڵی خوێندنی 2023-2024 فۆرمی زانکۆلاین پڕەکەنەوە. بەڕێزان لە زۆربەی ڤیدیۆکان ئەو خاڵەم باس کردۆتەوە لێرەش باسیەکەمەوە ئەوەی کە ئێمە ئەزانین 65 بۆ زانکۆلاینی کۆلێژە و وە شەستیش بۆ parallel و ئێوارانیەتی لەو کۆنمرانە کەمتر ناتوانیت کۆلێژ پڕ بکەیتەوە بەڵام لێرە ئەبینین کۆنمرەمان هەیە لە خوار شەستەوە ئەم حاڵەتە بابەتەکە بریتە لەوەی کە قوتابیەکە خوێنکارەکە توانیوێتی کۆنمرەی شەست و بەسەرەوە بێنێت بەڵام کاتێک credit ی بۆ حساب کراوە کۆنمرەکەی دابەزیوەتە خوارەوە لەبەرئەوە کێشەی بۆ دروست نابێت بەو مەرجەی کۆنمرەکەی بگونجێ بۆ ئەو بەشە بەڵام ئەگەر لە ئەسڵا پێش حسابکردنی credit ئەو قوتابی خوێنکارە ئازیزە 59.9 شی هەبوو ئەو کاتە ناتوانێت کۆلێژەکان هەڵبژێرێت بە هیوای ئەوەی توانیبێتمان سوودێک بە ئێوەی خۆشەویست بگەیەنین. ئێوەش لایک و comment subscribe ی کەناڵەکەمان لە یاد مەکەن و لە ئینستاگرامیش بە هەمان ناو و ناونیشان ئێمە لە خزمەتتاناین.